کارو ئامان جێم سیمینارە ئەوەیە کە ڕۆژی جیهانی گەنجان وەک هەر ڕۆژێکی تر بۆ بابەتەکانی دیکە لە کۆمەڵگەی کوردیدا دیاریکراوە و ئەو فراغەی کە لە نێوان دەسەڵات و گەنجدا دروست بووە بێ ئەمەلەی گەنج و بێ ئومێدی گەنجان بە حکومەت و بێ متمانەی گەنجان بە دەسەڵاتدارانی هەرێمەکەی و پیربوونی ئەو دەسەڵاتدارانە پیربوون بە واتای تەمەنە بە واتای زۆرمانەوە لە کورسیەکان یان ناو چۆڵنەکردنی بۆ گەنجەکان ئەمانە هۆکاری گرنگی و سەرەکی گفتوگۆکانی ئەم سیمینارەمان و بۆیە هەریەکە لە سەر گەنج قسە بکەین بەڕاستی گەنج کە بڕبڕی پشتی کۆمەڵگایە ئەبێ ئێمە سەرەتا باسی گەنج کەین ئینجا من باسی خۆم بکەم من خۆم ئەگەر باسی خۆم بکەم من پێویستم بە خۆ پێگەیاندنیە کە بێلەوانەیە بۆ ئەوەی کە بلم ڕەشبینم یان گەشبینم بەڵام ئەگەر بێنم سەر باسی گەنج بە گشتی گەنج پێویستی بە پێگەیاندنە پێویستی بە ئەووزە و توانایەکی هەیە کە بیدرێتە بەڕاستی چونکە گەنج لە ئێستاە سەرکوت کراوە بەڕاستی لەژێر پردەی کادا پوشراوەکە ناهێڵن تەنانەت هەناسێکی هیوا هەڵبژێ وەڵێ ئەگەر لە ئێستاوە سێری داهاتوان بکەین بەو تێگەشتنی ئێستایە و ئێمە ئەبێ بڵێن ئێرە ژانی بوونێکی نوێیە ژانی لەدایکبوونێکی تازەیە بۆ گەنجان بەڵام دیارە هەموو بوونێکی نوێش ژانی هەیە ئەوە ناڕەحەتی و معاناتی تایبەتی خۆی هەیە ئایندەی گەنجان ئایندەیەکی زۆر باشترە بێت لە ئێستا لەبەر ئەوەی گەنجان هەوڵدەن تێ ئەکۆشن لەبەر ئەوەی نەخێرەکانی گەنجان ڕەتکردنەوەکانی گەنجان مانای قبول نەکردنی ئەم دۆخەیە کە ئێستاکە ئەیانەوێت بێنە بەسەر گەنجانە لە بێ ئاگاکردنیان لە